عەبدولواحیدی کوڕی یەزید ڕەحمەتی خوای لێ بێ شەوان هەڵئەسا لە ماڵەوە توخوا با ئاوا بکەین لە ماڵ و مناڵمان با بۆ خۆمان ئەیفەرموو کان یقول لأهله فی کل لیلە هەموو شەوێک هەڵئەسا بە ماڵ و مناڵەکەی خۆی ئەوت ئەی فەرموو، یا اهل الدار، ئەویت ئەی خەڵک ئەم ماڵە، انتبهوا توخوا بێنە خەبەرا ئاگاتان لێ بێ، فما هذه دار نوم، ئەویت بەخوا ئەم ماڵە شوێن خەو و ئیسراحەت نییە، هەر ئەوەنە سەرخەوێکت شکان هەڵسن ڕۆڵە، کچەکانم، کوڕەکانم، ژنەکە هەڵسە، عن قریب یاکلکم الدود، بەخوا لەم نزیکانە ئەبیتە خواردنی کرمی ئەو قەبرسانە. توخوا هەڵسە شەونوێژ بکە و مناڵەکانت ڕابێرە توخوا تو خۆت بخەوی و خۆت لە ماڵەکانا دوکەڵ جگەرە بچێتە گژتا توخوا تۆیەک لە ماڵ خەڵکا بی هەتا دوانزەی شەو توخوا ژنەکەت چۆن بتوانێ هەڵسێ بەدوای تۆوە شەونوێژ بکا توخوا تویەک مناڵەکانت بەرەڵا بکەی هەر قلی لە فەرعێک و هەر قلی وایفای و ئەنتەرنێتی خەڵکێکی کردبێتەوە مۆبایلەکەی پڕ بێ لە مونکەرات توخوا چۆن ئەتوانێ وای لێ بکا لە تۆوە نەسیحەت وەربگرێ قوڕ بەبان سەر نەوەکانمان ئاخر برای بەڕێزم من قسە بۆ ئێوە ئەکەم دوو ڕۆژی تر من و ئێوە ئەبینە خواردنی کرمی قەبرسان بەخوا خەڵکی وا لەو قەبرسانەیە کاتێ کە ئەهاتە هەر شارێکەوە سەیارە ئەتەقایە سەیارەیان نەک نەفەر ئێستاکە ڕۆیی اصبح من الماضی بووە ڕابردوو چ فریای ئەکەوێ ئەگەر نوێژ و عیبادەت و خواپەرستی نەکردبێ؟ زۆرێک لەوانە کۆمەڵێ خومیشیان دوای خۆیان جێشت خوا بمانپارێزێ. توخوا براکانم ئەگەر هەر خۆت توانیوتە خۆت هەڵسە شەوان هەڵسە بڵێ کوڕم هەستە دوو ڕکات شەو نوێژ بکە کوڕم بۆ هەتا بەیانی بەدیار ئەنتەرنێتەوەی ناتوانی ئیقامە حوجەی ژن و مناڵەکەت بکەی ناتوانی بە ماڵ و مناڵەکەت بڵێی کوڕم دوو ڕۆژی تر ئەبیتە خواردنی خۆڵ توخوا ئێسە گەنجی خوا ڕێزت لێ ئەگرێ من تازە مەجبورم نوێژ بکەم ئەگەر نەیکەم تەمەنێکم بە بەرەوە نەماوە عن قریب زۆر لە نزیکا هەموومان ئەبینە خواردنی کرمی قەبرسان و کەسیش نە بەزەیی پێتا دێ و نە گوێت بۆ ئەگرێ و نە خەفەتت بۆ ئەخوا جا پێش ئەوەی ئەم قسەی پیاو چاکە کە وەڵاهی برایانی خۆم موکەلەف نیم سوێنتان بۆ بخۆم بەڕاستی ئەم قسەیە بەرد ئەکاتە ئاو عن قریب زۆر لە نزیکە دوێنێکە و پێرێکە خوشکێکمان نایە قەبر گەڕاینەوە بۆ چەمچەماڵ فریای قەبرێ تر نەکەوتین دوو ڕۆژی تر من و سێ ڕۆژتر تۆ و چوار ڕۆژتر کەسوکارمان و کام لە ئێمە خۆشەویستەکانی خۆمان بەدەست خۆمان نەشۆریەوە کام لە ئێمە کەسوکارەکەمان، باوکمان، برامان، دەم سپی و ڕیش سپیەکانمان کە ئێمە دائەنشتین گوێمان لێیان ئەگرت، ئێستا کە ئەوان نەبوونە خۆراکی خاک و خۆڵ، ئێستە بتەوێ قەبرەکەی هەڵدەیتەوە هیچ شتێکی تیا نابینی. دوو ڕۆژی تر تۆش ئاوا لێدێ. بەم تەمەنە جوانە، بەم گۆشتە جوانەی کە ئێستە هەتە، بەم قاچ و ئێسقانەی کە ئەتوانی لەسەر پێی خۆت بوەستی، ئێستاکە هەوڵ بدە بەشکم خوای پەروەردگار لە ڕۆژی قیامەتا وەستانی ئەوێت بۆ ئاسان بکا.